لە هەفتەی دووەمی پریمە لیگ هەردوو یانەی ئارسینال و لیسەرسی ڕوبەڕووەک دەبنەوە. ئارسینال هەفتەی یەکەمی خولەکەی بەسەرکەوتن بەڕێکرد و توانیان ئاستێکی بارس پێشکەش بکەن. ئارتێتا بۆ ئەم وەرزە بەدید و تێڕوانینێکی جیاوازەوە دەیەوێت دڵی هەندەرانی گەنەرس خۆش بکات و تیپەکە بگوازێتەوە نێوچێبڕکێی تۆفۆڕی پریمە لیگ و پاشان ئاشبوونەوە بە چامپیۆنز لیگ. ئەگەرچی هێشتا ئارسینال لە دوای ڕۆشتنی فینگەرەوە هیچ ڕاینەرێکیان نەیانتوانیوە شوێن پێی ڕاینەرە فەڕەنسیەکە هەڵبگرێت و لە ڕکابەری گەورەکاندا بن. بەڵام گواستنەوەی چەند ئەستێرەیەکی هاوشێوەی جیسۆز و زیجینکۆ و ڤێرێرا وای کردووە ئارتێتا بە متمانەیەکی زۆرەوە بچێتە نێو ڕکابەرەکانی وەرزی نوێ و ڕکابەری لەسەر پلەکانی پێشەوەی ڕیزمەندی بکات. ئیدارەی یانەی ئارسینال لە ساڵانی دواییدا خەزێنەکەی یانەکەی بڕووی چەندین یاریزاندا کردوەتەوە و گرێبەستی گرانبەهای ئیمزا کردووە. ئەوەش بە پێچەوانەی سیاسەتی ئابووری یانەکە لە ساڵانی ڕابردوو کە گۆڕانکاریە بە خێراکانی ئەم سەردەمی تۆپی پێ وای کردووە یانەکە بۆ گەڕانەوەی سەردەمی زێڕین و دوورنەکەوتنەوەی لە گەورەکانی تر دەبێت گرێبەستی گرانبەها ئیمزا بکات. لەوەشدا یانەکە هەنگاوی ئەرێنی ناوە. ئەوەش وا دەکات داخوازیەکانی ئیدارەی ئارسینال چیتر وەک پێش و نەبێت لە ئارتێتا و دەبێت ئەنجامەکانی بەدڵی ئەوان بێت. ئارتێتا و یاریزانەکانی لە یەکەم یاریاندا بەرامبەر کریستیان پاڵاس سەرەڕای ئەوەی لە دەرەوەی یاریگای خۆی یاریان دەکرد، بەڵام ئاستیان باش بوو لەگەڵ ئەوەشدا بە سێ خاڵ گەڕانەوە. ئێستاش بۆ یاریەکەی بەرامبەر لیسەرسی هاندەرانیان بە هیوای ئەوەن یەکەم یاریان لە وەرزی نوێ لە یاریگای خۆیاندا ئەنجامەکەی بەدڵی ئەوان بێت و سێ خاڵی یاریەکە مسەوگەر بکەن و ئاستێکی بەرز پێشکەش بکەن. لە بەرامبەردا یانەی لیسەرسی کەبراندن و لە بەرامبەردا یانەی لیسەرسی کەبراندن و ڕۆدرێگز و ڕاهێنرایەتی دەکات تیپەکە لەم چەند وەرزەی دواییدا وەک سەردەمی پێشتر نین و تیپەکە زیاتر لە خۆی لە ناوەڕاستی ڕیزبەندیدا دەبینێتەوە و چەند جارێکیش دەنگۆی وازێنانی ڕاهێنەرەکەیان هەبوو. بەڵام ئیدارەی لیسەرسی متمانەیان پێدایەوە بە هیوای ئەوەی ڕۆدرێگز کەم و کورتیەکانی چارەسەر بکات و بتوانن بێجگە لەمانەوە لە ڕیزی گەورەکان بەشداری چالاکی ئەوروپیەکانیش بکەن. ئەوەی ماوەتەوە بوترێت لەسەر ڕوبەڕووبوونەوەکانی ئەم چەند ساڵی دوایی ئەوەی ماوەتەوە بوترێت لەسەر ڕوبەڕووبوونەوەی ئەم چەند ساڵی دواییان یانەی ئەرسینال باڵادەستە کە لە کۆی دوایین سیانزە ڕوبەڕووبوونەوەیان ئەرسینال خاوەنی هاوبرنەوە و دوو یەکسان بوون و چوار یاریش لە بەرجەوەندی لیسەرسی کۆتایی هاتووە. ختامی خۆم لەناو یاریگا زۆر سوپاس.